ڕێکخراوە فەڵەستینی و بیانییەکانەوانی کە لە بواری مافەکانی مرۆڤدا کار دەکەن ساڵی 2021 با ساڵی نەهامەتی بۆ فەڵەستینیەکان دەزانن لە ڕووی پێشێلکردنی مافەکانیان بە تایبەتی لە بواری دەست بەسەرکردن و زیندانیکردنیان لەلایەن قەوارەی ئیسرائیلەوە بە پێی و راپۆرتانی ڕێکخراوەکانی کۆمەڵی مەدەنی و مافەکانی مرۆڤ بڵاویان کردووەتەوە سوپای قەوارەکە بە بیانووی جۆراوجۆری وەک بەشداری لە خۆپیشاندان و حساب نەکردن بۆ یاساکانی سوپاکە و لێدان لە بەرژەوەندی قەوارەکە لە ساڵی 2021 8000 فەڵەستینی دەستگیر کردووە. راپۆرتەکان ئاماژە بەوە دەدەن ئەو 8000 کەسە باشکرا ڕەشبگیری و هەڕەمەکی پێوە دیارە. بە جۆرێک هەموو چین و توێژەکانی تێدایە لە ڕووی پێگەی کۆمەڵایەتی و تەمەنەوە. بە جۆرێک بەشێک لەو دەستگیرکراوانە ژن و منداڵن و بەشێکیشیان کارمەندی دەوڵەتن و لە بواری ئیداریدا کار دەکەن. تا ئامادەکردنی راپۆرتەکەش لەلایەن ئەو ڕێکخراوانەوە نزیکەی 4600 کەس لە کۆی 8000 زیندانیکراوی فەڵەستینی لە نێو گرتوخانەکان ماونەتەوە. لەو ژمارەیەش 1300 کەسیان لە خوار تەمەنی 18 ساڵەوەن و بە مێرد منداڵ و منداڵ هەژمار دەکرێن. 184 ژنیش لە نێو دەستگیرکراوەکاندا هەن. باز لەوەش دەکرێت 34 دەستگیرکراوی کچۆڵەش لە نێو ئەو دەستگیرکراوانەدا هەن. لە ڕووی پێگەی ئیداری و کۆمەڵایەتیەوە راپۆرتەکان ئاماژە بەوە دەدەن 500 کەس لەو گیراوانە کارمەندی دەوڵەتن و سوپای ئیسرائیل دەستگیری کردوون. ئەو سوپایە بەمەشەوە نەوەستاوە تەنانەت بەبێ گوێدان بە یاسای نێودەوڵەتی و پارێزبەندی 6 نوێنەری ئەنجومەنی یاسادانانی فەڵەستین واتان دامی پەرلەمانی دەستگیر کردووە. یەکێک لە کارمەندەکانیشی بە فەرمانێکی سەربازی سوپا بەبێ دادگایی کردن بۆ ماوەی 6 مانگ خستووەتە زیندان و ئەوەش لە فەرمانەکەدا هاتووە کە دەکرێت زیاتر لەو ماوەیە بۆی نوێ بکرێتەوە. راپۆرتەکەی ئەو ڕێکخراوانە ئەوەش دەخاتە ڕوو نزیکەی 600 زیندانی فەڵەستینی لە گرتوخانەکانی ئیسرائیلدا نەخۆشن. 4 لەو زیندانیانە نەخۆشی شێرپەنجەیان هەیە و 14 زیندانی کراوی دیکەش وەرەمی جۆراوجۆر لە جەستەیاندا هەیە. بە تەمەنترین زیندانی و لە بازنەی نەخۆشخانەکانیشدا فواد شۆبەکیە کە تەمەنی 81 ساڵە. 547 زیندانی کراوی فەڵەستینیش لە نێو گرتوخانەکانی ئیسرائیلدا هەن کە حکمی هەتاهەتاییان بۆ دەرچووە. 25 زیندانی کراویش هەن کە لە ساڵی 1993 لە گرتوخانەکانی قەوارەکەدان و کۆنترین زیندانی کراویش دوو هاوڵاتی فەڵەستینین بە ناوەکانی کەریم یونس و ماهیر یونس کە لە ساڵی 1983 لە زینداندان و زۆرترین ماوەش کە کەسێک لە زیندانەکانی قەوارەکەدا بەسەری برد بێت هاوڵاتیەکە کە بە گشتی 34 ساڵ لە گرتوخانەکانی ئیسرائیلدا بووە. کۆی گشتی ئەو هاوڵاتیانەش کە لە ساڵی 2021دا لەلایەن سوپای ئیسرائیلەوە شەهید کراون 227 کەسن جگەلەوەی بەدەیان هاوڵاتی دیکە کە ئازاد کراون. بەڵام بەهۆی ڕەوشی خراپی گرتوخانەکانەوە تووشی نەخۆشی بوون و بەهۆیەوە گیانیان لەدەستداوە. 8 تەرمی هاوڵاتیانی فەڵەستینیش لە فەرمانگەی پزیشکی دادی ئیسرائیل و تەرمەکانیان ڕادەستی کەسوکارەکانیان ناکرێتەوە.